لا کلاسیکۆی گەرمیانیش یانەی شێروانە لەگەڵ ڕانەرە نوێکەی میوانداری چەمچەماڵیان کرد و ئەمجارە شان عادل عەلی یەکەم سەرکەوتنی خۆی لەگەڵ شێروانەدا نووسیوە. لە هەفتەی حەفدەیەمی خولی نایابی یانەکانی کوردستان یانەی شێروانە لە نێو یاریگەی خۆی میوانداری لە یانەی چەمچەماڵی هاوسنووری کرد. شێروانەی خانەخوێ بۆ دووەم یاری ئەزموونی ڕاهێنەری نوێ دەکات کە یەکەم یاری بەشکست کۆتایی پێهێنا بوو. دەیانویست لەم یاریەدا بگەڕێنەوە بۆ سەرکەوتن و دوور بکەونەوە لە خانەکانی کۆتایی ڕیزبەندی. چەمچەماڵیش بە بەهێزی هاتە نێو یاریگا بۆ برنەوەی سێخاڵی یاریەکە و دانەبڕان لە پلەکانی پێشەوەی ڕیزبەندی. نیوەی یەکەمی یاریەکە هەردوولا بە بەهێزی دەرکەوتن و هێرشیان دەبردا سەرگۆڵی یەکتر. هێرشەکانی چەمچەماڵ کاریگەرتر بوو تا لە خولەکی 25 ئیماد ئەحمەد چەمچەماڵی کرد بە خاوەنی گۆڵی یەکەم. نیوەی یەکەم بە پێشکەوتنی چەمچەماڵی میوان بە کۆتا هات. لە نیوەی دووەمدا شێروانە باشتر دەرکەوت و چەمچەماڵیش بەهۆی پێکانی چەند یاریزانێکیەوە ئاستی دابەزی. لە خولەکی 58 محەممەد حەمید گۆڵی یەکسانبوونی بۆ شێروانە تۆمار کرد و ئەنجامەکەی گەیاندەوە خاڵی سەرەتا. هێرشەکانی شێروانە بەردەوام بوو تا کۆتا ساتەکانی یاریەکە. لە خولەکی 90 کۆیەک ناوبژیوان لێدانێکی سزایی بۆ شێروانە هەژمار کرد و ئەنەس مالیک گۆڵی دووەمی بۆ شێروانە تۆمار کرد و سێ خاڵی گرنگی بۆ یانەکەی کۆکردەوە و شێروانەی لە داوی یەکسانبوونی چەمچەماڵ پاراست. پێشەکی بەناوی خی گەورە دەستخۆشی سەرجەم یاری زانانەکانەکە بەڕاستی ئەوانەی کە پێمانوتن بەتابێت لە گێمی دووەمە سپاس بە خۆتانەوە باڵادەستی بنوێنین هەرچەند گۆڵێک لە دوابین ئەلحەمد لە توانیمان یاریەکە بێننەوە. طبعاً وەک پێچرش ئاماژم پێگرم تیپە شەڵا هەفتە هەفتەکانیدا توە باشتر دەرەکەوین و ڕاستەکەمە کورتی لە تیپەکە هەیە و پیش بەخوای شەڵا بتوانین باشتر یاری بکەن و تەبان شێروانە شای سێوەک پێشتر جوتومار ئەو مەرکەزە نییە و شەڵا لە هەفتەکانی داهاتۆی شەڵا باشتر دەرەکەوین. بەناوی خی گەورە و میهرەبان دیارە بە تاکید ئێمە لە جێمی یەکەم ئەتوانم بڵێم یاریزانەکان مەناسێکی باشی پیشاندا، بەڵام بەداخەوە هەر لە سەرەتای جێمی یەکەم یاریزانێکمان بەهۆی پێکانەوە هاتە دەرەوە. کاتێک جێمی دووەم ئێمە سیستەمی یاری ویستمان بیگۆڕین یەکێک لە یاریزانەکانمان لە ژووری خۆ گۆڕین، ئەمیش هەر لە جێمی یەکەم تووشی پێکان بۆ ئاگاداریکی نوێکە ناتوانێ بەردەوام بێ. هەر لە یەک بە هیچیشا بینیتان ئێمە یەک یاریزانێکی تریشمان هەر بەهۆی پێکانەوە یاریگای بەجێهێشت، ئەمە هەوو بۆ هۆکاری ئەوی کە ئێمە لە جێمی دووەم نەمانتوانی ئەو ئاستە ڕاستەخینەی خۆمان پیشاندەین. بە تاکید ئەم پێکانانە هۆکارێک بوون کە یانەی چەمچەماڵ نەتوانێت ئەمڕۆ ئەنجامەکە لە بەرژەوەندی خۆی کۆتایی پێبێنێ. گومان بوون لە بوون لە پەنەرتی من وەکو ڕاهێنەرێک هیچ کاتێک دەستکاری کاری ڕاهێنەر ناوبژیوانی ناکەم، ناوبژیوان ئازادە بە قەنەعاتی خۆی پەنەرتی من ناوبژیوان نیم، من یەکێکم لە ڕاهێنەران. بەڵام بە تاکید ئەگەر ئەندامی چێش تۆی پێ کوردستان لە چوار دەوری یاریگا بوەستێ، بە تاکید ئەم ناوبژیوانە ئەوێ حیساب بۆ ئەو بکا گرفتی لەیارەکانی تر بۆ دروست نەبێیان ئەو سەر پەرشتیارێک کە دێ بۆ یاریگاکان گرفتی بۆ دروست نەبێ. بەم ئەنجامەش یانەی شێروانە پلەیەک سەرکەوتو بە 18 خاڵەوە لە خانەی 11 ڕیزبەندیەکە دەبینرێت و چەمچەماڵیش بە 25 خاڵەوە بە شێوەیەکی کاتی لە پلەی چوارەمی ڕیزبەندی خولی نایاب مایەوە. هاوار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.